سنوری پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەی گەرمیان و ڕاپەڕین بڕیاریان داوە کە لە ڕۆژی شەمەوە دەوام دەست پێ بکەن. وەزارەتی پەروەردە و مامۆسانی ناڕازی گرەو لەسەر شەمەی داهاتوو دەکەن. وەزارەت جەخت لەسەرەوە دەکاتەوە خوێندن دەست پێ دەکاتەوە و مامۆسانی ناڕازیش بایکۆت درێژە پێدەدەن. کە بۆ دوو مانگ بە هیچ زۆرێک بەپێیوتی وەزیری پەروەردە یارێم پشیوان سادر ئەگەر بایکۆت بگاتە دوو مانگ، ئەوا خوێندنی ئەمساڵ لەلایەن یونسكۆوە بەتایبەتی لەو شوێنانەی کە بایکۆتی پرۆسەی خوێندنیان کردووە ئەشمار ناکرێت. ئەوەش لە کاتێکدایە لە سنووری سلێمانی و هەڵەبجە و ڕاپەڕین و کۆیە و گەرمیان بایکۆت 40 ڕۆژی تێپەڕ کردووە. ئێستا ململانەی یەکلایی کەرەوە لە سلێمانی و شەمەی داهاتوو و ڕۆژانی داهاتووش دەردەکەوێت بایکۆت سەردەگرێت یان دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن. بەرهەم مستەفا، ئەندامی سکرتارێتی یەکێتی مامۆسایان، دوای دەرچوونی بڕیاری دەستپێکردنەوەی دەوامی فەرمی خوێندن لەلایەن پەروەردەی سلێمانییەوە، سێ پرسیاری ئاراستەی مامۆستایان کرد. بۆچی بایکۆت ما کرد؟ هیچمان دەستکەوت چۆن بگەڕێینەوە هۆڵەکانی خوێندن؟ ئەمە ئەو پرسیارانەیە زۆرینەی مامۆستایان لە خۆیان و دەوروبەرەکانیان دەیکەن، چونکە لەو بڕوایەدان شکاننی بایکۆت یەکسانە بە شکاننی شکۆی مامۆستا. بۆ پێیەی دوای 40 ڕۆژ لە خۆپیشاندان و مانگرتن هیچ یەکێک لە داواکانیان جێبەجێ نەکرا، بۆیە چۆن بگەڕێنەوە هۆڵەکانی خوێندن؟ هاوکاتی ئەوەش، ئەنجومەنی مامۆستانی ناڕازی زۆر بە جددی لەسەر هێڵن بۆەوەی بایکۆت نەشکێت، چونکە بڕوایان وایە دەبێت دەسەڵات وەڵامی خواستەکانیان بداتەوە پاشان بایکۆت بشکێنن. کە ڕۆژی شەمە 12-11 خۆپیشاندانی سەرتاسەری مامۆستایان و فەرمانبەرانە. بە گوێرەی پێشبینیەکان شەمەی داهاتوو سەرباری فشارەکان مامۆستایان ناچنەوە هۆڵەکانی خوێندن و بایکۆت بەردەوامی دەبێت، چونکە بەشێکی زۆری مامۆستایان باوەڕیان بۆ بڕەپارەیە نیە وەکو سەرباری موچە دەیاندرێتێ کە دەنگۆ هەیە 200,000 دینار بێت، چونکە مامۆستایان دڵنیان ئەم پارەیە ڕێگا خۆشکردنە بۆ چوونەوەی مامۆستایان بۆ هۆڵەکانی خوێندن. بۆیە بڕیاریان داوە تا هەڵگرتنی پاشەکەوتی موچە بایکۆت بەردەوام بێت. هاوکاتی ئەمڕای مامۆستایان فشارێکی زۆرەیە لە ئاستی بازرگانان و بەرپرسانی سیاسی و حکمی لە هەولێر و سلێمانی. دەیانەوێت بارنرخێک بێت ناڕەزایەتی مامۆستایان تێک بشکێنن، چونکە باوەڕیان بەوەیە ناوە شکاندنی بایکۆتی مامۆستا کۆتایی بە گەورەترین ناڕەزایەتی دێنێت کە ئێستا مەترسی لەسەر حکومەت دروست کردووە. شەمەی داهاتوو ئەگەر بایکۆت بشکێت و پرۆسەی خوێندن دەست پێ بکاتەوە، هەرێم ڕزگاری دەبێت لە فەوتانی ساڵێکی نوێی خوێندن. بەڵام مامۆستایان بە گیرفان بەتاڵی دەیڵێتەوە، چونکە دڵنیان حکومەت داواکانیان جێبەجێ ناکات. بە پێچەوانەشەوە بەردەوامی بایکۆت ساڵێکی نوێی خوێندن دەفەوتێنێت هیچ ئەگەرێکیش نییە مامۆستایان بگەنمە وافەکانیان. بۆیە مامۆستایان لە نێوان دوو بژاردەی تاڵدان کە هەڵبژاردنی هەرێکێکیان قورسە.